بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. بەڕێزان و خۆشەویستانم، لە خزمەت کتێبی نایابی مختصر منهاج القاصدین کە یەکێکە زۆر لە کتێبە نایابەکانی ئیمامی غەزالی و کورتکراوەی ئەحیا علوم الدینە، بابەتانێکی زۆر گرنگ و تایبەتی تایە کە ئینسانی مسلمان زۆر سوودی لێ وەرەگرێ. لە باسی ڕیایە چەند دەرسێکمان تێپەڕان کە ئیمامی غەزالی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت چۆن باسی ڕیا و حەقیقەتی ڕیا و ئەقسامی ڕیا و ذەمی ڕیا و ئەوانە ئەکات. ئەمڕۆ ئەمانەوێ مەسئلەیەک باس کەین کە ئیمام بە زۆر بە جوانی باسی ئەکا. ئینسانی مسلمان کە کردەوەیەک ئەکا لەبەر خاتری خوای گەورە، کاتێک کە خەڵک پێی ئەزانێ سڕوڕێ لە دڵیا دروستە، پێی خۆشە کە خەڵک پێی بزانێ، با خۆی کارەکەشی بۆ خەڵک نەکردبێ، بەڵام کاتێک کە خەڵک زانی ئەمە تەبیعەتی ئینسانە پێی خۆشە. ئایا ئەمە ئەبێتە هۆکاری ئەوەی کە کردەوەکانی هەڵوەشێنێتەوە؟ ئەم کەسە تووشی ڕیا بووە، تووشی شیرکی خەفی بووە؟ ئەفەرمێ ئەگەر پرسیارم لێ بکرێ بڵێن یەک کەس نییە لە ناخیا سرور و ئەو خۆشیەی نەبێ کاتێک کە خەڵک پێزانێ بە عەلانیەت ئەزانن کارێکی چاکەی کردووە، ئەمە تەبیعەتی ئینسانە، حەزەکە خەڵک بە باشە باسی کە، بە خراپ باسی نەکا. ئایا هەموو ئەو سرورانە و ئەو پێخۆشبوونانەی لە دڵ تێپەڕ ئەکا، ئایا ئینسان ئەو مەزمومە، ئینسان پێ گوناهبارە بێ، کردەوەکانی هەڵەوەشێنێتەوە، چونکە ڕیا زۆر خەتەرە؟ ئیمام مژدەیەکی زۆر گەورە بە ئێمەدا ئەفەرمێ هەموو ئەو سڕوڕەی کە بە دڵی ئینسان ئەدێ دوو بەشە، بەشێکی سوپاسکراوە و مەحمودە، بەشێکی لە مەزموم. ئەفەرمێ بەشە مەحمودەکە چۆنە؟ ئینسان ئەچێت کردەوەیەک ئەکا لەبەر خاتر رب العالمین، ئەم کردەوەیەکی کردووە زۆر بە ئیخلاسەوە لەبەر خوا، شەو نوێژێکی کردووە لەبەر خوا، سەدەقەیەکی کردووە لەبەر خاتری خوای گەورە، هەر شتێک لەم بابەتانە، هەر کردەوەیەکی سادیقانە کە کردوێتی تەنها لەبەر خاتری خوا. دەی ئەم کەسە کە لەبەر خاتری خوا ئەم کردەوانەی جێبەجێ کردووە، ئایا کاتێک کەوا خەڵک ئەکەوێتە سەر زمانی خەڵک و ئەم پێی خۆشە، ئەم لەبەر خاتری خوا کردوتی، خوا خۆی کەشفی کردووە، بە خەڵکی ناساندووە، ئەفەرمێت لەما ئینسان هیچ گوناهبار نابێ، بەڵکو ئەم سڕوڕە کە هێتی مەحمودە. بۆ؟ چونکە ئەم کەسە تێگەیشتووە، شتەکانی بە پەنهان کردووە لەبەر خاتری خوا، خوای گەورە خۆی شتەکانی دەرخستووە، بۆیە لەویشا دەسەڵاتی خوا ئەخوێنێت. وەکو ئیبن جەوزی ڕەحمەتی خوای لێبێ، ئیبن جەوزی بەغدادی ئەفەرمێ دلیلم ئەویست بۆ وجودی خوا، ئایا خوا وجودی هەیە یان نا، ئەفەرمێ گەڕام سەیرەکەم بەقەدەر لمی بیابانەکان وجود لەسەر وجودی خوا دلیل هەیە. گەورەترین دلیل لە دڵی منە، ئیبن جەوزی ئەفەرمێ ئەمە بوو کە کاتێک بە پەنهان کردەوەیەکت ئەکرد کە کەس کەس ئاگای لێ نەبوو، کەس کەس نەیئەزانی، زۆر بە نهێنی، کاتێک ئەزانی خوا خۆی ئەخاتە سەر زمانی خەڵک، سەر فکری خەڵک، سەر مێشکی خەڵک، پێش چاوی خەڵک، ئەفەرمێ زانیم کە خوایەک هەیە تۆ لە سر ڕاپەرستنی کە ئەو لە ئاشکرایە باسی تۆ ئەکا و عەلانیەت باسی تۆ ئەکا. کەوابوو ئەگەر ئینسان تێگەیشت کە بینی خۆی و خوا پەیوەندێکی لەگەڵ ڕب العالمینە هەیە، کردەوەیەکی لەبەر خاتی خوا جێبەجێ کردووە، لە بەرامبەر ئەمەیە خوای گەورە خۆی بۆ خۆی منەتێکی داوە بەسەریا، فسيرى الله عملكم، خوا کردەوەکەتان ئەبینێ، ورسوله پێغەمبەریان صلی الله عليه وآله وسلم ئەیبینێ، والمؤمنون ئیمانداران ئەیبین. ئەفەرمێ ئەم جۆرە بە هیچ شێوازێک مەزموم نییە، بەڵکو مەحمودە. ئەفەرمێ جۆری دووهەمیان کە مەزمومە لەسەر ئینسان ئەوەیە لەبەر خاتری ئەوەی خەڵک باسی کا بە چاکە ئەم کردەوەکە بکە. ئەفەرمێ ئەم جۆرە سرورە کە هاتە دڵی ئینسانەوە ئینسان گوناهبار ئەبێ و کردەوەکانی بەتاڵەکاتەوە. کەوابوو ئەگەر شتێکت کرد لەبەر خاتری خوا، خوا خۆی بڵاوی کردەوە، لێ مەترسە، با دڵیشت پێ خۆش بێ هەر لێ مەترسە، چونکە تەبیعەتی ئینسان ئاوهایە، پێی خۆشە کە کەسێک مەدحی کە و پێی خۆشە کە پێی ناخۆشە ئەگەر خەڵکێک ذەمی کەن و بە خراپە باسی کەن. و ئەفەرمێ ئایا ئەگەر کەسێک بە نهێنی کردەوەیەکی کرد و ئاشکرا بوو، وەکو لە فەرمایشتێکە هاتووە، سیدنا ئەبو هوڕەیڕە ڕیوایەتی کردووە و تیرمیزی هێناوێتی لە کتێبەکەی خۆیان، کە ئەفەرمێ ئینسان کە کردەوەیەکی کرد و خوای گەورە بڵاوی کردەوە دوو ئەجری هەیە، ئەجرێکە پەنهانی کردێتی، ئەجرە بە ئاشکرا کە خوای گەورە ئاشکرای کردەوە، یعنی ئەجری سر و عەلانیەتی هەیە. فەرمێ ئیمامی غەزالی ئەو فەرمایشتە ضعیفە، اعتمادی ناخرێتە سەر. ئەوەی کە گرنگە. ئەفەرمێ دوو ڕیوایەت لەو مەسئلە، یەکەمیان خوا ئێمەی کردووە بە شوهەدا، پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ئەوە سەیری هاوەڵانی کرد فەرمووی ئەنتم شهداء الله فی الارض، ئێوە شاهیدەکانی خوان لەسەر زەوی، شتێکی باش ئەبین لە قیامەتا لێتان ئەپرسێتەوە، موسڵمان ئەبینی شتێکی باشەکە لە قیامەتا لێت ئەپرسێتەوە لەسەر ئەوەی کە تۆ شاهیدی ئەدەی، بەڵێ فڵان کەسم بینی خۆیان سەدەقەیە کرد، بەڵێ فڵان کەسم بینی زەکاتی ئەدا. بۆیە عولەما ئەفەرموون ئەو شتێک کە لەسەرت واجبە بە ئاشکرا بیکە، مەسەن زەکات، ئەوەی کە سەدەقەیە و خەیرە بە پەنهان بیکە با کەس نەزانێ، بەڵام بۆی تۆمەتت لەسەر دروست نەبێ بە ئاشکرا هەندێ لە کردەوەکانت جێبەجێ ئەکەی. ئینفاق بە سڕ و عەلانیەت ئەکرێ، نوێژ لە سڕا ئەکرێ لە عەلانیەتا ئەکرێ، جەماعەت خۆی بۆ خۆی ئێمە شاهیدی ئەدەین، پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەفەرموێ کە کەسێک هات ئیلتیزامی بە جەماعەتەوە هەبوو شاهیدی ئیمانی بۆ بدەن، کەوابوو ئێمە شاهیدی خۆین لەسەر زەویە، کاتێک کە کردەوەیەک ئەبین نابێتە مایەی ئەوەی ئەو کەسە تووشی ڕیا بووبێ و بۆ ئەوەی کردبێ کە ئێمە بیبینین، نا هەر خۆی بە حاڵ کەسێک کە یەتە مزگەوت خەڵک ئەیبینێ نوێژەکە، کەسێ زەکات دەرەکا خەڵک ئەیبینێ زەکات دەرەکا و هەر کردەوەیەکی چاک. دووەم ئەسڵ لەم مەسئەلە ئەفەرموێ کاتێک کە پرسیار کرا لە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم پێیان وت ئەی خۆشەویست پیاوی وا هەیە کردەوەیەک ئەکا دەچاکە دوای خەڵک زۆر باسی ئەکەن زۆر سوپاسی ئەکەن لەسەرەوە فەرمووی تلك عاجل بشرى المؤمن ئەم فەرمایشتە لە مسلمە هاتووە لە ئەفرادی مسلمە واریدە لە ئەبی ذەڕی غیفاری و ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ فەرمووی ئەوە سەرەتای مژدەی خوایە بۆ ئەم کەسە ذلک عاجل بشری المومن، ئەوە هەر لێرە خوا پاداشتی ئەداتەوە کەمۆکێک، ئیتر با پاداشتی گەورەی ئەولا چاوەڕێ کا و ئینتیزار کا بۆ ئەو پاداشتە گەورەی کە ئەیدرێتەوە. ئەفەرمێ لە فەسڵێکی نوێیە ئیمام ئەفەرمێ ئاگات لێ بێ ڕیا یەکێکە لەو شتانەی هەموو کردەوەکان هەڵەوەشێنێتەوە. بەڵام ئایا هەموو ڕیایەک هەموو کردەوەکان هەڵەوەشێنێتەوە؟ ئەفەرمێ هەندێ لە ڕیا جۆرەکەی وەهایە کە هەموو کردەوەکانت هەڵەوەشێتەوە، هەندێکی نەخێر ئەلەوانە نییە کە کردەوەکانت هەڵبوەشێنێتەوە. ڕیا ئەفەرمێ دوو جۆرە، جۆرێکی وەهایە کە کردەوەکانت هەڵەوەشێنێتەوە، جۆرێکی وەهایە کە کردەوەکانت هەڵناوەشێنێتەوە. ئەفەرمێ ئەو جۆرەی کە وەهایە کردەوەکانت هەڵبوەشێنێتەوە ئەوەیە کە لەبەر خاتری خەڵک کردبێت. ئەوەی کە وەهایە کردەوەکان هەڵنەوەشێنێتەوە ئەوەیە کە لەبەر خاتری خوا کردوتە، بەڵام وردەشتانێک هاتووەتە پێشەوە، وردەشتانێک باس کراوە لە دەوروبەرتە، دڵت پێ خۆش بووە بەو کەلیماتانەی خەڵک، ئەفەرموێ ئەم جۆرە لە ڕیا ئەو جۆرەیە کە ئینسان کردەوەکانی تیا هەڵناوەشێتەوە. بۆیە خۆشەویستانم ئەم کەلیماتانەی ئیمامی غەزالی کە لەم دەرسە عەرزم کردن دڵخۆشکەر و مژدە بەخشن. ئینسان هەندێ جار حاڵاتی بۆ دروستە بێ وا تەسەورەکە نوێژەکەی لەبەر خاتری خەڵکە تاعەتی سەیری خەڵک مەکە تاعەتەکەت جێبەجێکە خوا بڕیاری دابێ بە باشە باس کرێ باشە باسە کرێ خوا خۆی شتەکانت لە پێش چاوی خەڵک شیرین ئەکا خوا جل جلاله اذا احب عبدا عسله ئەگەر عەبدێ لە عەبدەکانی خۆشویست شیرینی ئەکا هەنگویناوی ئەکا نازاری ئەکا لە پێش چاوی خەڵک، بۆیە خۆشەویستان و بەڕێزانم هەر یەکێک لە ئێمە لە عیبادەتەکانیا بە گورج و گۆڵی بە گەرم و گوڕی عیبادەتەکە لا ناکاتەوە بۆ خەڵک لعل خوای گەورە لێ ڕازی ئەبێ. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانە بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمەت لە گوناهی ئێمە و تەواوی ئەوانەی بینەرمانن ببورە سەرفرازی دنیا و ئاخرەتمان کە بمانگێڕە لەو کەسانەی کردەوەکانیان تەنها لەبەر خاتی تۆ جێبەجێ ئەکەن. لە ڕیا بمان پارێزە وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین والسلام علیکم ورحمة الله.